هەر کەسێ کافر بێ بە تاغوت و ئیمان بە اللە بێنێ ئەوە اللە وەلی ئەوە. وەلی یەعنی چی؟ یەعنی الناصر المعین المحب، یەعنی ئەو ذاتەی کە تۆی خۆشەوێ، پشتیوانیتەکا و سەرێخە، یارمەتی دەدا و سەرێخە. خۆشەویستی و پشتیوانی و سەرخستن لە لەفظی وەلیە کۆ ئەبێتەوە. ئەگەر تۆ ئیمانداری بەو شێوە کافر بووی بە تاغوت ئیمانت بە اللە هێناوە دڵنیا بە اللە چیەکە خۆشیەوەی دۆستایەتی دەکا پشتیوانی دەکا سەری شێخە باشە بەڵام ئەگەر ئیمانەکە دوانیە نە دۆستایەتی دەکا نە خۆشیەوەی نە پشتیوانی دەکا نە سەریشەکە بۆیە هەرڵی بۆ سەر ناکەوین لەبەرەوەی تۆ مؤمن باللە کافر بالطاغوت نیت لە حەقیقەتا هەر لە دەمتایە نە لە کردارتا نە لە دڵ و دەرونتا ڕەنگی نەداوەتەوە و نەسەلماوە ئەگەر ئەوانە تیابێ خوا سەرتەخە خوای گەورە سەرتەخە چونکە خۆی بەڵێنی داوە اللە جل جلاله وەلی کێیە الذین آمنوا دۆست و پشتیوان و سەرخەری ئەو کەسانەیە کە ئیمانیان هێناوە بە اللە و کافر بوون بە طاغوت. چیان بۆ کا یخرجهم من الظلمات الی النور لەناو ئەو هەموو تاریکیەی دنیایە تەماشاکەن تاریکی دیموکراسیەتەی شوعیەتەی ڕەئسلمالیەتە هی عەلمانیەتە هی ئەحزابی بەناو ئیسلامیە هی گروپ و فیرقەکانە کە خۆیان داوەتە پاڵ ئیسلام لەنا ئەو هەموو تاریکیە دەرەهێنێ ئەگەر تۆ کافر بی بە تاغوت ئیمان بە اللە بێنی ئاوا دۆستایەتی تەکا و پشتیوانی تەکا و سەرەخە دەرەهێنێ بۆچی بۆ نورەکەی خۆی. وات لێکا کە ئایەتە بینی دڵئەکرێتەوە پێی کە فەرموودە بینی دڵئەکرێتەوە پێی حەز پێیەتی بە ڕووناکی چاوتی ئەزانی تەتبیقیەکەی ها جێبەجێیەکەی لە خۆتا ئاوا هیدایەتە یا و یارمەتیتە یا و ڕێنمونیتەکە. والذین كفروا ئەوانەشی کە کافر بوون بە عەکسەوە کافر بوون بە ئەڵڵا ئیمانیان بە تاغوت هێناوە یاخود ئیدعای ئەوان کەن ئیمانیان بە ئەڵڵا هێناوە. کەچی کافر نەبوون بە تاغوت ئیمانیان پێ هێناوە هەر کافر نەمانش. اولیاءهم الطاغوت اللە جل جلاله دۆستایەتی کەسێ ناکا کە اللەی هەڵبژاردبێ و تاغوتیشی هەڵبژاردبێ یاخود تاغوتی هەڵبژاردبێ و اللەی هەڵبژاردبێ ئەوە دوژمنی خۆی ئەزانێ لێ ئەگەڕێ دۆستەکانیان و پشتیوان و سەرخەرەکانیان کێ بن تەواغیتەکانە بن بۆیە کاتێکیش کە هەر لێیان ئەقەومێ هەر لای ئەوانەیان بینی لە شوێنی کە نایان بینی وایە یان نا؟ کە لێیانە قەومێ هەر لە چواردەوری ئەوانەیان بینی و پاڕانەوە لەوان و ئیتر ئەولیایان نەبێ بچن بۆ لایان ناچارن. بەڵام ئەمان فەرمانی چیان پێکەن کە ئەچن بۆ لایان؟ یخرجونهم من النور الى الظلمات لە گومڕاییەوە داوایان لە ڕووناکی و نور و دینەوە داوایان لێکەن بێنە دەرەوە بۆ ناو گومڕایی. ئەمانە اولئک اصحاب النار هم فیها خالدون چ طاغوتەکان و چ دۆست و ئەولیای طاغوتەکانیش هەردوولا ئەچنە ئاگرەوە هاوەڵی ئاگرە بن بە نەمری تیایە بۆ هەتا هەتایە.